تەوەرێکی تری پرۆگرامەکەمان، پرۆگرامی ڕۆژێکی نوێ، تەرخان کردووە بۆ قسەکردن لەسەر بابەتێکی زۆر گرنگ و هەستیار بۆ ئەو کەسانەی کە باخچەیەکیان هەیە، باخچەیەکی بچکۆلەیان هەیە لە حەوشەکەیاندا، لە نێو باخچەیەکدا، لە دەرەوە، لە نێو ڤێلایەکیان هەیە و باخچەیەکیان هەیە، ئێوە دەتوانن سوود لە هەندێک بابەتی زۆر سادە وەربگرن بۆ ئەوەی کە دیکۆر و دیزاینی باخچەکەتان زۆر زۆر ناوازە و ڕازاوە بێت. ئەمڕۆ باس لە دیاردەیەک دەکەین کە بێگومان ئێمە چەندین جار لەنێو پرۆگرامی ڕۆژێکی نوێ باسمان لێوە کردووە، وتوومانە ئەو بابەتانەی کە مەترسین، ژەهری ڕەشن بۆ ژینگە، فڕێی مەدەنە ژینگەوە. یەکێک لەو بابەتانە ئەویش بابەتی تایەی ئۆتۆمبێلە. دیارە بێگومان تایەی ئۆتۆمبێل یەکێکە لەو بابەتانەی کە ڕۆژانە لە ئەو کەسانی کە ئەو شۆفێرانی کە ئۆتۆمبێلەکانیان تایەکەی دەگۆڕن، ئەمانە بەشێکیان دەچنە کارگەی recycling و ورد دەکرێن بۆ ئەوەی کە ئەو یاریگا تارتانانەی پێ دروست بکرێت. بەڵام ئەگەر فڕێ بدرێتە ژینگەوە ئەمانە چەند سەد ساڵێکیان دەوێت تاوەکو بەتەواوەتی شی ببنەوە لە خاکدا کە ئەگەر شیش بنەوە بە هیچ جۆرێ ئەم دەوروبەری خاکە جارێکی تر ڕووەکێکی تری لێ ناڕوێتەوە. بەڵام ئێستە ئێمە بە چەند بیرۆکەیەکی سادە بە سوپاسەوە کە هونەرمەندێکمان لەگەڵایە و هەروەها خاوەنی نەمامگەیەک دەیانەوێت بە چەند تەکنیکێکی سادە بەم جۆرە ئەم ژەهرە ڕەشانە سوود بە ژینگە بگەیەنن ببنە ئینجانە لەبری ئەوەی کە فڕێ بدرێن و لە نێو خاکدا بتوێنرێتەوە، بەم جۆرە ڕەنگ دەکرێت و کۆمەڵێک بابەتی زۆر زۆر جوانی لێ دروست دەکرێت. ئەمەی کە ئەیبینن هەر تایەیە بەڵام شێوەیەکی خاڵخاڵۆکەی وەرگرتووە، واتە بە شێوازی خاڵخۆڵەکەی دروست کراوە، دیارە ئەمەش هەر سەرنجی مناڵ ڕادەکێشێ یان لە نێو باخچەدا هەبێت. ئینجا ئەمڕۆ بە خۆشحاڵی هونەرمەندێکمان لەگەڵایە کاکە هاوڕێ جەبار ئەم. بابەتەی دروست کردووە هەر سەرقاڵ بە کاک هاوڕێ ئێمە لات سڵاو لێبێ ئەم کاتەت باش. سڵاو لە بینەرانی کورسات. سڵاوت لێبێت. زۆر سپاس بەڕێزیت. سڵاو لە هەموو بینەرانی کورسات. ئێمە ئەمڕۆ هەستاین بە بۆیاخکردنی ئەو تایانەی کە دوای بەکارناهێنانی فڕێ ئەدرێن یان بەکاری نایەنن و recycling ناکرێن. ئەم بەم ڕەنگ کۆمەڵە ڕەنگانەی کە ئێمە هەستاین بە بۆیاخکردنی ئەم تایانە کۆمەڵە شتی لەوە جوانتر و باشتریش ئەتوانین پێشکەش کەین کە خۆم و هاوکارەکەم گریڤان بە چەند کاتژمێری کەم نزیکەی یانی دوو کاتژمێرێکمان پێچووە لە بۆیاخکردنی ئەم تایانە. واتە بە خێراییش دروست دەکرێت. زۆر بە خێرایی دروست دەکرێت و موادەکەش هیچی وایشی تێ ناچێت. ئێمە ئەتوانین بۆ هەموو باخچەکانی سلێمانی، بۆ شەقامەکان، بۆ جادەکان، حکومەت، کۆمپانیاکان، ئەو پڕۆسە یانی گەورانەی کە لە حکومەتا جێبەجێ ئەکرێن، شۆستەکانمان هەمووی بکەین بە خزمەت لەگەڵ بۆیاخ و تایە. باشە ئەمەی کە دروست کراوە لە بەردەمی مندا ماری کوبرایە وانیە؟ لە شێوەی ماری کوبرا دروستمان کردووە، دروستکردنی ئەمە تەنها 25 30 دەقەی پێچووە، لە شێوەی خاڵخاڵۆکەیە، جاڵجاڵۆکە، کیسەڵ، لە ناو باخ و حەدیقەیە شێوەیەکی و شکڵێکی زۆر جوانمان ئەیاتێت. یەک تایە دوو سێ چوار پێم وابێت چوار تایە و نیوی پێویستە بۆ دروستکردنی ئەم مارە وایە؟ بەڵێ چوار تایە و نیوی پێویستە لەگەڵ سێ ڕەنگ بۆیاخە و هیچی تری پێویست نییە. یانی ئەو کەسانەی کە خۆیان ئەیانەوێت ئازا ئەتوانن خۆشیان دروستی کەن وانیە شتێکی ئەوەندە قورس دەبێت؟ نا نا بێگومان زۆر زۆر ئاسانە لە گۆگڵا ئەتوانن ڕەسمەکان دەربێنن و لەسەر ئەو شکڵانە بە بۆیاخ دروستی بکەنەوانێ و چ شێوازێکیان پێ خۆشە ئەو شێوازە دەرەچێت. باشە تۆ هەر بە فڵچەکەوە لەگەڵما وەرە با بچینە لای ئەم تایەش کە شینت کردووە هەموویان بێگومان هەموو کاری ئەوانە لەگەڵ کاکە گریڤان بە سوپاسەوە ئەمڕۆ ئەرکیان کێشاوە بۆ ئەوەی کە بینەرێک لە ماڵەوە ئەمان بینێت و باخچەیەکیان هەیە بۆی بزانن چ بۆیەیەک چ با بڵێن ڕەنگێک ئەمانە ئەگرێت ڕەنگەکە چییە؟ جۆری ڕەنگەکە چییە؟ جۆری ڕەنگەکە بۆیاخی ڕۆنی یان بۆیاخی نەوتی ئەوەی کە لە ماڵانا بۆ دەرگا و پەنجەرە بەکاریە هەر ئەو بۆیاخەیە بەڵام پێویستە بە حەو ئەلوانە حەو ئەلوانی سەرەکیت هەبێ بۆ گرتنەوەی تێکەڵکردنی ڕەنگەکان هیچ فەنێکی تیا نیە وەکو فەن بەڵام ئەوەی کە ئەکەوێتەوە سەر فەن بڕینی تایەکانە دروستکردنی نەخشەکانە ئەگینا وەکو بۆیاخکردن بۆیاخەکەی زۆر سادە و زۆر ئاسانە بە فڵچە و بە ڕۆڵە ئیشی تیا ئەکرێ. زۆر باشە من جا من بۆیە پرسیار لەسەر ڕەنگەکان ئەکەم تۆ توانی کاری خۆشت بکەی من داشەنیشم لەگەڵتا بۆیە ئەمەوێ پرسیاری ڕەنگەکان بکەم ئەم کارانە پێش ئەوەی ڕەنگی بکەی تایەکان پێویستەکات مادەیەک شتێکی لێ بەیت بۆ ئەوەی ڕەنگەکە بیگرێت؟ نا هیچ شتێکی پێویست نیە تەنها ئەتوانی پێش ئەوە تایەکە ئەگەر زۆر پیس بێ پاک کرێتەوانێ و دوای ئەوە یەکسەر دەست کەی بە بۆیاخ ئەمە ئەم تای کە ئێستا ئێوەی بینن بە یەک قات بۆیاخی لێ دراوە ئەو ڕەنگەی گرتووە تایە بۆ بۆیاخ گرتن زۆر زۆر شتێکی باشە و زۆر جوانیش دەرەچێ. ئەمە چیە کە ئەم خاڵە ڕەشە لەسەر ئەم تایە؟ ئەم خاڵ خاڵانە هەموو خاڵەکان تەوزیع ئەکەم بەسەر تایەکەیا. هەیە شکڵ و شێوەیەکی جوانتری ئەیاتێ، دوای تەواوبوونیش بە یەک دەقەی تر تەواو ئەبێ و ئەتوانن بە تەواوەتی بینەری کۆتا خاڵەکان بن. هونەر ئەوەی باشە، ئەوەی موهیمە لە کوردستان کە بەکار یەت، یەعنی ئەتوانی شتی ناشرین جوان کەین، ئەتوانین ئەو شتەی کە خزمەت بە ئێمە ناکات دووبارە بەکاری بێنینەوە، هەر تایە نییە. کۆمەڵە شتی زۆر لەوە زیاتر هەیە یانی شۆستەکان ئەو باربیکیانی کە لە جادەکانە بەکاریە ئەو عەمودانەی کە زۆر پان و بەرزن تاوەرە بەرزەکانمان ئەتوانین ئەوانە ڕەنگکەین ئەو بەرمیلانەی کە لە شوێنە گشتیەکانە لەسەر پردەکان بۆ دانی ئاودانی باخەکان بەکاری ئەوانە شتی جوان جوان و شتی نازداریان تیا بکەین یانی بەڕاستی ئێمە هونەر هونەر بۆ خزمەتی هەموو شتێک بەکارێنین بەڵام پێویستمان بۆیە خۆمان ئەو وجودەمان تیابێ و دەست پێ بکەین. دەستت خۆش بێت لەشت ساغ بێت جا هاوکارانم بەردەوام ناوبەناو لەگەڵتا دیمەنەکان ئەگوازنەوە بۆی بزانین لە کۆتایی چی ئەگەی دەست خۆش کاکە هاوڕێ جەباری شەوەکار کە بەڕاستی ئەمڕۆ لەگەڵ کاکە گریڤانە ئەرکیان کێشا لەسەر ئەوەی کە ئەم بابەتانەیان ئەم تایانەیان ڕەنگاو ڕەنگ کرد ڕەنگی زۆر زۆر جوانیشان هەڵبژاردووە بەڕاستی من بۆ خۆم دیمەنەکانی بینم سەرنجم ڕاکێشا ئینجا دیوێکی تری کە ئەمە ئەو قۆناغە بوو کە تایەکان ئامادەکردنی تایەکان و ڕەنگکردنیانە بەم جۆرە دانانیانە. بەڵام چۆن ئێمە ئینجانە و گوڵی سەرنجڕاکێشیان تێ بکەین؟ ئەمە ئەو پرسیارەیە کە دەبێت ئێمە ئێستا وەڵامی بدەینەوە. کاکە دانام لەگەڵایە، دانا عەبدولقادر کە بەڕێزان خاوەنی نەمامگەن. کاک دانا سڵاوو لێبێ، ئەم کاتەت باش. مایکەکەشت پێیە هەر زۆر زۆر باشە، واتە بە مایکی خۆم. سڵاوو لێبێ. با ڕوو بکەینە کامێرەکان. بچینە کوێوە؟ بچینەوە ئەوسەر؟ یەتەوە خوارەوە؟ با بێتە بێتە یەکەم ئینجانە. شێوازی ئەم تایانە تا چەند گونجاون وەکو ئینجانە بەکاربهێنرێتەوە؟ بەڕاستی با بڵێین هەم لە ڕووی شێوەکانیەوە شتێکی زۆر گونجاوە. ئەگەر ڕوو بکەینە کامێرە سپاست دەکەم. ئێ. گونجاوە لەبەرئەوەی ئەو مادەیەشی کە هەیە کە با بڵێین تایەکەیە پلاستیکە تێک ناچێ. باشە. نە بە سەرما نە بە گەرما و ئێستا چەند کارگەیەکش کراونەتەوە. هەر ئەو مادەیە ئەتوێننەوە بەکارێننەوە بۆ دروستکردنی ئینجانە. باش ئێوە خۆتان نەمامگەتان هەیە؟ بەڵێ. بە سوپاسەوە کە ئەمڕۆ هەموو ئەم نەمام و گڵ و پتمۆس و ئەوانەی کە هێناوتانە وەکو نەمەمگەی دانا تەواو بەڵێ دانا. ئەوانتان هێناوە دەستان خۆش بێت. خەڵکانێک هاتوونەتە لای ئێوە بەم جۆرە recycling بن تایە با بڵێین هەندێک مادەی تری نایلۆن بەکار بێنن وەکو ئینجانە؟ ئەوە ئەکەوێتە سەر با بڵێین کەسەکان زۆر جار هاتوون. جا با بە قسەشەوە بڕۆین بەلای ئۆتۆمبێلەکەمان بزانین چۆنە ئەگەر هاوکارانمان هاوکارمان بن سوپاستان ئەکەین ئێمە لە نێو دەزگای میدیای کوردساتیش کاک دانا بە سوپاسەوە چەند باخەوانێکمان هەیە ئەوانیش کارامەن لە دیزاین و ڕازانەوەی باخچەکەماندا با بزانین چۆن هەنگاوی ئەوەی کە تایەیەک دابنێین هەنگاوی یەکەم چییە؟ ئەوە تایەکەمان داناوە. چی و چی دەبێت تێ بکرێت بۆ ئەوەی کە گوڵێک، نەمامێک بەم جۆری کە ئەیبینین حازرمان کردووە و دابنرێت؟ ئێمە بۆ هەموو ئینجانەیەک زۆر گرنگە بینەرانیش بیزانن، ئیتر ئەوەی کە لە باخچەیا بەکارێنن یان لە ماڵانا زۆر جار کێشەیان هەیە، سەیرەکەی هەر گڵی گڵی بۆ بەکارێنن دوای فەترەیەک سەیرەکەی ئەڵێ گوڵەکەم جوان نییە گوڵی وەریوە و ئەو کێشانەی کە دروست ئەبێ پێکهاتەکە زۆر گرنگە باشە ئێستا با دەست ئێمە چی بەکار بێنین باشە ئێستا چی و چی ئەم پێکهاتانەی کە هێناوتە چین کاک دانا کاک دانا پێش ئەوەی ئیش ئەوان بێن ئیشی تا بکەن بەڵێ گڵی ئاساییە ئەمە گڵە مایکەکە بەردەوام ئەبێ لای دەمتەوە بێ کاک دانا گڵە و قومیشمان هەیە تێکەڵ ئەکرێ ئەمە گڵ و قومە بەڵێ بەڵێ باشە ئەمە لێرە ئەمیش پیتمۆسە پیتمۆسە لەگەڵ کۆکۆپیتە باشە بەکاریە لێرەشە ئەمەستە پوکەی پێ ئەڵێن بەردی بورکانیە. ئا ئەمە بۆچی بەکارێگێ؟ ئەوە بەکاریە هەم شێ ئاو ئەگرێتە خۆی دووەمیش فشەڵ ئەبێ ئەو گڵە فشەڵ ئەبێ دایمە ئەو ڕووەکە کە لە با بڵێین تا لەو شوێنەیا ئەڕوێ دایمە گەشەی جوانتر ئەبێ. باشە هەردوو هاوکارانم بە سوپاسەوە لە دەزگای میدیایی کوردسات بۆی بتوانین ئینجانەیەک کاک دانا چی بکەن تۆ پێویستە ئەبێ کا من مایکە تێکەڵی بۆ کەین. بگرم؟ ئاسایە بۆی من؟ باش هاوکارانم ئەگەر مایکەمان لێ وەربگرن. وەکو وتمان خۆشەویستان مەبەستمانە ئێوە باخچەیەکتان هەیە ئەتوانن تایە فرۆشەکان داوای تایەن لێ بکەن تەسەوڕەکەم بە دیدگای من دە تایە بە نرخێکی زۆر ڕەمزی بکڕی بەڵام تۆ دەتوانی بەو کڕینی دە تایە ژینگەیەکی زۆر ڕووبەرێکی زۆر لە کاریگەری پیسبوونی ژینگە بەم ژەهرە ڕەشە ڕزگار بکەیت. وەکو کاک دانا ئاماژەی بۆ کرد، وەکو ئێوە دەیبینن بەردە گڕکانیەکە تێکەڵ دەکات لەگەڵ ئەو گڵ و لمەی کە تێکەڵاون، وەکو لە دیمەنەکاندا دەیبینن. کاک دانا چی و چی تێکەڵ ئەکەی؟ بتمۆسەکە و. بەردی بورکانی لەگەڵ گڵەکەیە کە هەمانە. و بیتمۆسیش بە هەمان شێوە. لە نێو ئۆتۆمبێلەکەیا تێکەڵی ئەکەن بۆی حازر بێ ئێرە. باشە یەکێک لە هاوکارانم پێم وابێت ئەگەر ئەمە بەتاڵ کەین بۆی بتوانین شتەکانی بۆ حازر کەین تۆ دەتوانیت مەبەستمانە ئێوە فێر بن ڕابێن واتە مەرج نیە تۆ ئەگەر باخچەیەکت هەیە دەتوانی خۆت دەستت تیا هەبێت هیچ شتێک لەوە خۆشتر نیە تۆ بۆ خۆت دەستت لەوە هەبێت کە بتوانیت ئینجانەیەک دروست بکەی بە تێچوویەکی زۆر زۆر کەم ئەمانە هەمووشیان گوڵی هەرزانن وانیە کاک؟ بەڵێ بەڵێ گوڵەکان گران نین تێچووی هەر یەک لەو گوڵانە ئیتر لە 1000 دینارەوە بۆ 2000 دینار زیاتر نیە باش و هەمیشەییشن. هەمیشەییشن. بەڵێ بەڵێ. باشە واتا گرنگیشە تۆ دەتوانی ئەمانە تایەکان کە بۆ هەمیشەیی دەمێننەوە بۆ بۆ هەمیشەش تۆ دەتوانیت بیانهێڵیتەوە و لە شوێنێکدا جێگیریان بکەیت و بتوانیت ئینجانەیەکی گونجاویان لێ دروست بکەیت. کاک دانا با لێرەوە دەست پێ بکەین من و تۆ هەر لێرە ئەوەستین هاوکارانمان ئەگەر بیهێنن بۆ ئێرە ئێ دابنیشین بۆی کاک دانا ئێ ئەمە. جارێ بۆ بە نسبەتی گوڵەکە ئێمە زۆر جار مەسەلەن ئەم گوڵانەی کە هەیە لە ئینجانەیا سەیرەکەی شوێنی خۆی گرتووە بە ئاسانی گوڵەکە دەرنایە ئەگەر گوڵەکە ڕاکێشی ڕەنگە بێتە هۆی ئەزیەت بوونی ئەو گوڵە زۆر گرنگە دوو پەنجەو دانێی ئاوا. وەڵا با ئەوە بەپەلە مەکە کاک دانا با بینەرانمان ئەوە زۆر گرنگە خانمان لە ماڵەوە زۆر دووچاری ئەوە ئەبن کاتێک ئینجانەیەکتان هەیە ئینجانەکە گوڵەکە گەورە ئەبێ دەبێ ئینجانەکەی بۆ بگۆڕی چۆن دەیگۆڕی بەم شێوازەی کە ئێستا کاک دانا بۆتان ئەخاتە ڕوو. یەکەم شت ئەوەیە یەک تۆز ئینجانەکە بگوشی بۆی لە گڵەکە لێوەی دوور کەوێتەوانێ. باشە. دواجارش دوو پەنجەو ئەکەی بە ژێری گوڵەکەوە بەم شێوازە یەتە دەرەوە. بەڵێ نە ڕەگەکان ئەزیەتە نە گوڵەکەش ئەزیەتی ئەبێ. ئێستا با داینین شێوازی دانانی. زۆر گرنگیشە دوای کە گڵەکەو دانا بۆ نمونە ئێستا ئەمە گەر ئینجانەیە نابێ بەرزتر بێ گڵەکەمان بەرزتر بێ لە دەمی ئینجانەکە. گڵی گوڵەکە. بەڵێ بەڵێ ئەو کاتە. ڕێکی دەمی ئینجانەکە بێت. بەڵێ بەڵێ یان یەک تۆز خوارتر بێ بۆی کە ئاو بخوا ئاو تیا بوەستێ. زۆر زۆر باشە. گڵی کەی بۆ بێنە. وەکو وتمان بینەرانی خۆشەویست ئەمەی بینن هەر تای ئۆتۆمبێلە ئەم ئۆتۆمبێلە لەواچێ ژیانی چەندین سەرنشینی لە مردن ڕزگار کردبێ وانیە کاک دانا؟ بەڵام ئێستاش ئەوەتا ژیانی دووبارە بەکارێتەوە، ئۆکسجینی پاکمان ئەیاتێ و دیمەنێکی جوانمان ئەیاتێ و هەمووتیشمان ئەم تایانە چەند سەد ساڵێکی دەوێت لە ژینگەدا شی بێتەوە واتە فڕێی بدەیتە ژینگەوە مەترسیەکی زۆر کاریگەریان هەیە لەسەر ژینگە هیوادارین ئەم پرۆگرامەی کردمان بیرکردنەوەتان سەبارەت بە بەکارهێنانی مادە پلاستیکیەکان بگۆڕێت وەکو کاک دانا ئاماژەی پێکرد دیمەنێکی هەم زۆر زۆر جوان و هەم سادەش و هەمیشەییش بەکاردێ واتە تۆ دەتوانی وەکو هەمیشە لەنێو باخچەکەت دامەی تیا بێت. و دووەمیش ئەگەر بیرمان نەچێت تایە سوتاندنش زۆر کاریگەریی خراپی هەیە لەبەرئەوەی یەک ئۆکسیدی کاربۆن کە غازێکی زۆر زۆر پیسە تەبەن بەکارهێنانی بۆ ئەم شێوە کارانە زۆر زۆر باشترە هەم لە سوتاندنی هەم فڕێدانی لە ژینگەیە. باشە کاک دانێ تۆ ئامادەی ئەوان بەردەوام بن بەڵێ. هەندێک قسە بکەیت بەڵێ. باشە بەڵێ فەرموو. ئەمە وەکو بینیتان ئەو گوڵە بوو ئەگەر هاوکارانم بتوانن بەردەوام هەندێک لە گوڵەکانی تریشمان بۆ دابنێن کاکە هاوڕێش دەبینین ئەویش بەردەوامە کاکە هاوڕێ جەباری شێوەکار کە ئەمڕۆ لەگەڵماندایە وەکو هونەرمەندێک کە کاری هونەری لەگەڵ کاکە گریڤان بۆ ئەم تایانە کردووە وەکو دەیبینن ڕازاندوێتیەوە هەرچەندە کارەکان ڕەنگاو ڕەنگ تر بن لە نێو باخچەکەت دا جوانتر و زەقتر دەرەکەون کاک دانا لە ڕووی. هەبوو خاڵێکی کەش هەبوو دوای تەواوبوونی گڵەکەمان کە دانا زۆر زۆر باشە ئەگەر ئێمە بتوانین یان هەم ئەم پوکەی کە هەیە یانەوە تا بەردی ڕەنگاو ڕەنگ هەیە کە بەکاری بێنین بۆ ڕووی بەڵێ دەرەوەی گڵەکە بۆچیە کە کاتی ئاویەیەی جار وایە ئەو سۆندەیە فشاری ئاوەکەی بەقوەتە ئەو گڵەیە نێتە دەرەوە نا نا تەواوە بێ پڕی کەینەوە. ئەگەر هاوکاران بتوانن یەک تۆز لەو بەردە گڕکانیانەمان بۆ بێنن بۆی بە تەواوەتی ئەوش داپۆشین بۆی بینەرانمان بزانن ئەم بەردانە لای ئێوەش دەست دەکەوێت بەڵێ لە زۆر شوێن بەڵێ بەڵێ لە زۆر شوێن هەیە و وەزنشی نییە زۆر سوکە. یان بۆ بەکارهێنانشی ئەوە نییە، بۆ نمونە ئێمە گڵ کە لە ماڵانا بەکاریە جار وایە تۆ ئەو ئینجانەیە بۆ هەڵناگیرێ لە شوێنێکەوە بیگواستەوە بۆ شوێنێکی کە، بەڵام ئەگەر بێت و پتمۆس و ئەم بەردە گرکانیان و ئەو قومە بەکار بێ ئەو کات گواستنەوەشی زۆر ئاسانترە بێ. دەست خۆش یانی ئەم بەم شێوازە تەواوە. ئەمە بەڵێ یەک تۆز زیاتری تێ ئەکرێ. باش. ئەو کاتە چی ئەبێ بۆ ئاوان بە هیچ شێوازێ ئەو گڵە نایەتە دەرەوە مەسەلەن حەوشەکەو بۆ پیس کا ئینجانەکەو بۆ پیس کا بۆ بەردەکە دایپۆشیوە. دەست خۆش. ئەمام گوڵە تەواو بۆی هاوکارانم توان خەریکی گوڵێکی تر بن من دەمە یەک پرسیاری تر بکەم لە تۆ کاک دانا ئەگەر هەر بچینە لای کاکە هاوڕێشەوە بۆی دیمەنەکانی ئەویش ببینین ژێری ئەم تایانە ئێمە ئێستا شۆستەیە واتە چیمەنتۆیە شتێک ئەبێ ڕاگر بێ لە بەینی شۆستەکە و ئەو گڵانی کە داتناوە. ئەمە با بڵێین ئێمە ئێستا ئەوە شتەکە. سوپاست دەکەم. ئێ. بە کوتوپڕی کراوە بەس بۆی بە بینەرانی نیشان بەین ئێمە ژێری ئەو تایە ئەتوانی هەر لە پارچەی خۆیا ژێرێکی بۆ دروست کەین دوای ئەوە لە ئینجانشا و لەم تایەشا کە هەمانە هەر ئەو بەردە گڕکانیە. لە ژێرەوە قاتێکی بۆ دانێین بە بەرزی با بڵێین دوو سانتیم سێ سانتیم دوایەوە گوڵ و شتەکان دانێین ئینجا پارچەیەکی قوماشمان هەیە بۆی دانرێ تایبەتە دوایەوە گڵەکرێ بەسەریا بۆچی بۆی ئێمە ئەبێ شوێنی ئاو دەرچوونی هەبێ ئینجانەش و با بڵێین ئەمەشی کە با بڵێین کە تایەکەیە ئێمە ئەو کاتە کونی تێکەین بە درێل کون لە تایەکان ئەکەین لەو مەسافەی کە بەردە گڕکانیەکانی تێیە بۆ کە تۆ ئاوی ئەیەی لەو قوماشەوە نالێ ئەو گڵە تێپەڕ بێ ئەو کاتە بەس ئاوە ڕوونەکە یان تۆ لەبەر باران داوناوە بارانیش ئەبارێ بە گڵەکەیا تێپەڕێ بە بەردە گڕکانەکەیا تێپەڕێ ئەچێتەوە کونەکان بەس ئاوە ڕوونەکە یەتە دەرەوە filtration ێکی زۆر زۆر باش. زۆر باشە کاک هاوڕێ گەیشتی بە چی تۆ لەگەڵ ئیشەکەتا؟ کاک ئاری گیان گەیشتین بەوەی کە ڕەنگکردنی ئەم بۆیاخە سەوزە لەسەر ڕەش دائەنێین بۆی کە خاڵخاڵایی دەرکەوێت سەرنجی بینەران ڕاکێشێت کە هارمۆنیەتێکی تیایە لە بچوکەوە بۆ گەورە و تایەکان کوالێتەکەشیان بەڕاستی زۆر باشە یانی زۆر ئەمێننەوانێ بە پێی مدە و ساڵ و قوتێکی زۆر زۆر باشیان هەیە خۆڕاگرن بۆی کە بۆیاخەکەش لێ نەبێتەوە پێوەی. دەست خۆش. جا با شتێک بڵێم لەسەر بینەران. کە زۆر گرنگە ئەم تایانە فڕێنێت ئەم تایانەی کە هاوکار هاوڕێمان کاکە هاوڕێ باسی کرد هەموو ئەو تایانەن کە شۆفێرانی دەزگای میدیایی کوردسات بەکاریان هێناوە واتا ساڵانێک لەواچێ بەم تایە ئێمە سەدان گەشت و گەڕانمان کردبێ هەمان ئەو تایانەن کە لای ئێمە لە دەزگای میدیای کوردسات شوێنێکمان بۆ تەرخان کردووە بۆ پاراستنیان نەک فڕێدانن بۆ پاراستنیان و ناوبەناویش لە ڕێگەی چەند ئۆتۆمبێلێکی تایبەتمانەوە دەنێردرێن بۆ کارگەکان. ئێمەش چەند ئۆتۆمبێلێکمان هەیە کە لەنێو دەزگای میدیای کوردسات کار دەکات، ئەوانیش بێگومان ساڵانە تایە دەگۆڕن، شەش مانگ جارێک تایە دەگۆڕن، لەبەرئەوەی کارەکان زیاتر و خێراترن. وەکو دەشبینن کاک دانا عەبدولقادر خاوەنی نەمامگا، ئەو سەرقاڵی نەمامەکەیە لەگەڵ هاوکارانم لە دەزگای میدیای کوردسات بە سوپاسەوە کاکە هاوڕێش لەگەڵیا ئیتر نازانم خۆڵ و هین کارەکان لە یەکتری تێک نەدەم بەس پێم وابێ کاک هاوڕێ تەواو بوو لێرە کاک دانا من دەمەوێ شتێکی تریش بکەین ئەوە بۆ هاوکارانم بەجێ بێڵە زۆر جار تایە دەبینم بەرزی دەکەنەوە باشە ئەوە ئەوە تا چەند ڕاستە ئەگەر بتوانین لەسەر تایەیەک ئەنجامی بەین ئەم تایەی کاکە هاوڕێ ئێستا کاری لەسەر ئەکات ئەم تایە ئەگەر بتوانین. نازانم کاک هاوڕێ دەستی لێم ڕەنگاوی ڕەنگ نابێ ئەمە بەرز کەینەوە بینیومە گڵەکەنە ناو ئێرەوە یعنی بەم جۆرە گەر ڕای بگرین ئەو لە تای گەورەیە بۆم تایە نابێت ئەها تایەمان هەیە با بڵێین ئەوەی خوار خوارترە شینەکەیان باشترە لە هەموویان چونکە تایەکە گەورەترە دەی فەرموو بەڵێ بەڵێ ئاسایە. داینینەوە ئەچمە لای ئەم تایە شینە لەبەری کاک دانا باسێک ئەڵێ نەکەین یا اللە ئەڵێ ئەبێت تۆزێک دەمی ناوەوەی فراوانتر بێ ڕاستەکە ئەمە دەمی ناوەوەی زۆر فراوانە هەوڵ بدەین دیزاینەکە بەم جۆرە دابنین یعنی گوڵەکە ئەم جارە ئا لێرە دایبنین. ئەمە بە شێوازێک. پێما بێ واش دانرێ وانیە؟ شێوازێکی کەی هەیە ئەم تایە توانین دوو کەرت کەین. باشە. ئەم ئەمەی بەشی سەرەوە بکەین بە دوو پارچە لێرە پارچەیەکیان دانێین بۆ ئەو دیوش بە هەمان شێوە هەم وەکو ڕاگری تایەکەیە کە بێ بە ئینجانێک دوایەوە ناوی ئەم ئینجانە گڵی تێکرێ و گوڵەکەی تیا. هەروا بە گەورەی دانانرێ ئیستا دایبنین؟ ئەگەر بتوان هاوکارانم هەندێک گڵ بێنن بۆ من کە ئەمەش دابنێین ئێستا. واتە مەبەستمان لەوە نییە تۆ تەنها تایەکە پاڵ بخەیت و گڵەکەی تێ بکەیت، تۆ دەتوانیت بەم جۆرە دیزاینی بکەی، ئێستا گوڵە بە ئینجانێک ڕای گرتووە وەکو کاک دانا باسی کرد دەتوانیت کەرتی بکەی واتە تایەکە لەت بکەی بە دوو بەش چۆن ئەڵێی دوو سێ گۆشەی بۆ ببڕیت هەر دائەنرێت هەموو بوارێکی جوانکاریشی ئەداتێ جارێکی تر بیرتان نەخەمەوە دیمەنانی کە ئەیبینن. دیمەنی دووبارە recycle کردنەوەی تایەیە نەک لە نێو کارگە، لە نێو باخچەکەی خۆتدا، لە نێو ماڵەکەی خۆتدا، لە نێو حەوشەکەی خۆتدا، لە نێو شوقەکەی خۆتدا، لە نێو بالکۆنەکەی خۆتدا دەتوانیت بەم جۆرانەی کە دیمەنەکان دەبینی گەر هاوکاران بتوانن هاوکارم ژیار و کاکە سەنگەر بە سوپاسەوە و کاکە بابانی دەنگ هەموویان لێرە هاوکارن سەرکۆ بە هەمان شێوە ئێمە تیمێکین لێرە کار دەکەین و دەمانەوێت هەموومان بە یەکەوە بەم تیمە پەیامەکان بگات وەکو لە دیمەنەکان ئەیبینن. دیمەنی ئەو ئینجانانەیە کە بە تایە دروست دەکرێ. ئەو تایانەی کە لە دەزگای میدیای کوردسات چەند ساڵێکە بەکار هاتووە، ئێستە ئێمە ئەوەتا لێرە جارێکی تر دەیانبووژێنینەوە، دەیانژێنینەوە. ئێ کاک دانا گەیشتی بە چی؟ ئەمە ئینجانەکانمان تێکرد. باشە. قسەش بکەیت و کاریش بکەی وابزانم ناخۆشە وانیە کاک دانا؟ بێگومان تەرکیز نابێ بەڵام ئاساییە ئێمە چونکە من لە تەواو بوونایە. تۆ کارەکەت دەکەی بۆی بینەرانمان هەر دیمەنەکانیش ببینن کە تۆ سەرقاڵی چیت ئەو سێ گڵەی کە بەکاری هێنا گڵی ئاسایی بوو کە لمی تێکەڵە بیتمۆسە واتە ئەو جۆرە بیتمۆسەی کە وەکو پەین بەکاردێت بۆ ئەوەی کە گوڵەکە زیاتر گەشە بکات و نمۆی هەبێت و بەرگە بگرێ. لەگەڵ بەردی گڕکانی هێناوە کاکە دانا بۆ ئەوەی بەم جۆرە دیزاینەکان بکەین. کاک دانا ئەمانە بەس گوڵی هەمیشەییان ئەبێ تێبکەین یان گوڵی تریش هەیە دەتوانین ئێمە بەکاری بهێنینەوە؟ ئێمە با بڵێین بۆ نمونە ئێستا ئەمانە گوڵانەی کە هێناومانە گوڵی هەمیشەییە بەڵام زۆر جار من گرنگی بەوەیەم ئەگەر لە باخچەکەیا بێ یان ئەوەتا بۆ نمونە لە ئینجانەکانا گرنگی بەوە بەین گوڵی وەرزی تیا بڕوێنین شوێنێک هەبێ کە تۆ تەرخانی بکەی بۆ نمونە تۆ دارێکی سنۆبەرە یان داری گەورە ڕوێنی ئیتر هەر ئەو دیمەنەیە ڕۆژانە بەڵام ئەگەر لە ئینجانەو هەبێ بڕێ ئینجانەو هەبێ لە باخچەکانا تۆ بتوانی بۆ منە بە تۆو گوڵی زۆر جوان هەیە یان ئەپسالی پێڵێن پیازین ئەوە بۆ نمونە ئێستا ئەڕوێ و ئیتر لە مانگی دوانزەوە گوڵ و شتی دەرێ ئەو شوێنانەو هەبێ بۆ گۆڕانکاری خۆ تۆ با بڵێین بۆ حاڵەتی دەروونیش گرنگە هەیە ئێستا با بڵێین بۆیاخی ناوماڵی ئەگۆڕێ ئەوش بە هەمان شێوە ئەبێ هەندێ شوێن هەبێ تەرخانی کەی بۆ شوێنانەی کە گوڵانەی کە هەمیشەیی نین وەرزین. با ئەمە تەواو بکەین چونکە مەبەستمە ئەو ئەوەی کە مارەکەش بە ڕاستی تۆزە لای خەڵک لە ڕەنگە پرسیار بێ بزانن چۆن چۆنی گوڵی تیا ئەڕوێنن تیا ڕەنگەکان یان با بڵێین ئەو بەکارێنێت ئەمە تەواو بۆ ئێستا ئەمەش کەی بینن دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە بیسوڕێنە بەم لایە یان هاوکارم ئەگەر بتوانن دیمەنەکان یان کاک دانا ئەم کامێری تریشمان ئەتوانێت بیگوازێتەوە ئەوە کۆی بینن. بەم جۆرەش دەتوانی ڕای بگری و دەشتوانرێت هەڵبواسرێت، لە هەندێک شوێنە بینم لە ڕۆخی هەندێک دیواری ئاسن هەیە هەڵواسراوە تایەکان. شتێکی کەش هەیە ئێمە بەکارێنین لە باخچەکانا لێرە تایەکان با بڵێین کونی تێ ئەکرێ ئەکرێ بە جۆلانە سیمی لێ ئەدرێ و ئەشمێنێتەوە. کاک دانا مارەکە ئەگەر بتوانم هاوکارانم ئەو ئەوانەی کە گوڵەکانیان داناوە بۆ بینەران بیگوازنەوە بۆی بزانن کە دواجار خاڵی کۆتایی گەیشتوین بە چی لە گوڵەکانە هەتا هاوکارانم بتوانین بچینەوە لای مارەکە چونکە ئەوە مەبەست بوو چونکە تۆزێک ئاڵۆزە جەنجاڵە چۆن گڵ لە ناو ئەوەیە دائەنین و چۆن لە نیاوێدا ڕێک دەخرێتەوە دەچینە ئەوێ بۆی کە کاک دانا گیان فەرموو بۆی بزانین کە ئەم گوڵ و ئینجانانی کە ئێستا هەیە لە نێو حەوشەی دەزگای میدیایی کوردساتدا، بە سپاسەوە کاکە هاوڕێ جەبار شێوەکار ئەمڕۆ ڕەنگی کردووە و کاکە داناش لە نەمامگەی دانا گوڵ و خۆڵ و هەموو ئەمانەی هێناوە بە سپۆنسەری جەنابتە تەبعەن. لە خزمەتتان هەم. کاک دانا ئەمەیان تەنها زۆر زۆر سپاس ئەمە تەنها ئەمە بەشەی خوارەوەیان ئەبێ گڵی تێکەین یان نەمامی تێبکەین یان نا گەر هاوکاران بتوانن بچینە پێشەوە چونکە مارەکە لە پاوزام ڕووی ئاوایە وایە؟ بەڵێ بەڵێ. کاک هاوڕێ مارەکەمان ڕووی ئاوایە وایە؟ فەرموون. نا ئەبێ خۆمان لێرە بین چونکە مارەکەمان ڕووی لەوێیە بۆی پشت لەم ئێمە بچینە پشتی مارەکەوە. ئێمە ئێستا ئەمەی کە هەمانە ئەم بازنەیە ئەتوانین گوڵی تیا بڕوێنین بەڵام ئێستا بە بۆ نمونە ئێمە یەک گوڵمان بەکار هێناوە ئەتوانین دیزاینی کەشی بۆ بکەین. ئێستا چۆن ئەتوانین مەسەلەن ئەمە لێرە دانێین لێرە گڵ دانرێ؟ ئەتوانین با بڵێین لەم بەشەیان کە با بڵێین ئەو بەشانەی کە بە پێوەیە بە هەمان شێوەی تایەشینەکەیان گڵی تێ بکەی لە تەنیشتەوە نەمامی تێکەین. باشە تۆ سەرقاڵی ئەوە بە با بیبینین من لەگەڵ کاک هاوڕێ دوو وشەی تر ئەڵێم کاک هاوڕێ گیان وەرە ئێرەوە یەک پرسیار ڕەنگە هەندێک پرسیاری ئەو کا بڵێ ئەم ڕەنگانە گران بن لە بازاڕە نرخەکەی بەڕاستی گرانن یعنی بۆ نمونە ئێستا دوو تایە لێرەش. پێنج ئەمە حەوت. هەشت نۆ دە یانزە دوانزە سیانزە چواردە پانزە شانزە تایەمان هەیە لێرە وابزانم حەڤەشە نەک شانزە. بەڵێ. بۆ ئەم حەڤە تایەیە چەند قوتوو بۆیاخمان پێویستە؟ حەو قوتوو بۆیاخمان پێویستە بۆ هەر ڕەنگ. هەر حەو قوتوومان پێویستە حەو ڕەنگیش باشە. واتە هەر قوتوویەک و ڕەنگێکی خۆیەتی سوور، سپی، شین، سەوز، زەرد، ڕەش، قاوەیی. ئەم حەو ڕەنگە بەدەر لەوە هیچی ترت پێویست نییە وە هەر ڕەنگێکی نرخەکەی تەنها 3000 دینارە یانی واتە زۆر زۆر هەرزان. زۆر زۆر هەرزانی هەیە. ئێمە ئەتوانین نەک ئەمە من داواکارم کە ئەم جارە تایەتان هێنا ئەم جارە سەیارەیەکم بۆ بێنن کە scrap ە تێگەی recycling ێکی بکەم بۆیاخێکی سەیارەکە بکەمەوانێ گڵ بکەمە ناو سەیارەکەوانێ و کاکە داناش بتوانێ گوڵی تێ بکا. ئەوە دوای لەگەڵ کاکە دانا ئەیکەین بە بەرنامە ئەبێ لەگەڵ یەکا ئەوە هاوانگیەکتان هەبێ لەگەڵ یەکا. هیوادارم هیوادارم لە باخی گشتی ئەم شتە بکرێ یانی ئەو پڕۆژەیە بکرێ لە شوێنەکانی تر لەو باخانە لە ناو بازاڕ یانی ئەمە دیمەنێکی زۆر جوانە ببەخشێ بە شاری سلێمانی. بە باران بە شێ بە تەڕی بە بەفر ئەم بۆیە لێ نابێتەوە؟ زەمانی پێنج ساڵی هەیە. پێنج ساڵ. زەمانی پێنج ساڵی هەیە. وەڵا زەمانەکە تەواو. ئەم مارەی کە ئەیبینن ئەگەر بیشی بینن لە دیمەنەکاندا شێوازێکی سێ ڕەهەندی هەیە واتە ئیتر خۆیشی سێ ڕەهەندیە نەک ئەوە 20 ڕەهەندیە چونکە تەواو لە واقیعە بەڵام بۆی کە شێوەی مار وەربگرێ بە بۆیەکە کاک هاوڕێ جەباری شێوەکار کردوێتی وەکوش بینن کاک دانا سەرقاڵی ئەوەیە کە بەشی کۆتایی تایەکە بکات بەوەی کە ئینجانە وەکو خۆشی وتی لەبەرئەوەی ئەم بەشانەی کراوەترە. ئەم بەشەی کە زیاتر دەتوانێت کاری تیا بکرێت لەگەڵ ئەم بەشەی کە ئێستا من دەستمی تێدایە لێرەش دەتوانێت گوڵ دابنرێت بەڵام بە پێی کات و زەمەن پێدەچێت کاک دانا ئەمانە کە لە شوێنێک دامێننەوە بۆ خۆی گیا و ئەوانە لە ژێریەوە دەرەکات و ڕەنگە زۆر جوانتریش بێت. گومانی تیا نییە بۆیە ئەڵێم ئێستا بۆ من ئەو بەشانەی کە هەیە هەنێ گژوگیامان هەیە خۆی هەڵەواسێ بەشتە بۆ نمونە لێرە سەیرەکەی ئەتوانی تا بڕوێنی لێرە تێکەڵ بێتەوە. وەکو چۆن وا ئەڵێی مارەکە تێکەڵی سروشت بووەتەوە لە ناو گژوگیایە، بە هەمان شێوەش گوڵ گوڵی بۆ دانێی وەکو بۆ ڕەنگاوڕەنگی ئەو تایەی کە هەمانە. دەستتان خۆش بێ لەشتان ساغ بێ ئەمە چەنی ماوە زۆری ماوە ئێستا؟ تەواو بووە بەس بەردەکە ماوە. بەس بەردەکان ماوە مەبەستیشم لێ گوڵی تریش گوڵەکان بە هارمۆنیتی گوڵ بە دەست خۆتە کاک دانا مەونمە ئەم جۆرە گوڵە ناوی چیە و گوڵێکی تر لە شوێنێکی تریش بێ خۆ کێشەیەکی ئەوتۆی نیە وانیە؟ کێشەیەکی نیە. هیچ کێشەیەکی نیە ئەمێنێتە سەر ئەوەی وەک پێم وتی ئێمە دوو جۆر گوڵمان هەیە گوڵی وەرزیمان هەیە گوڵی هەمیشەییمان هەیە ئەوە ئەکەوێتە من گرنگدانەکە ئەوەیە کە بتوانین هەندێک شوێنمان هەیە گڵی گوڵی وەرزی تیا بەکاربێنین بۆی تۆ بەردەوام گۆڕانکاری هەبێت لە باخچەکەتا ئەمەش ئەتوانین ئێمە بە هەمان شێوە ئەو گوڵانی کە هەیە بۆ من ئەمە گوڵی پایزەیی پێ ئەڵێن، گوڵەکەی بەس پایز و زستان هەیە ئیتر نامێنێ، بەڵام گوڵە باخکانمان سەیرەکەی لە بەهارا گوڵی هەیە، هاوینا گوڵی هەیە، ئەوە ئێستا پایزیشە با بڵێین گوڵەکە هەر ماوە. کاکە دانا عەبدولقادر خاوەنی نەمامگەی دانا زۆر زۆر سوپاس بۆ تۆ، سوپاس بۆ ئەوەی کە ئەرکتان کێشا، سوپاس بۆ ئەو هاوکاری کە لەگەڵتا بوو، سوپاس بۆ هاوکارانمان لە دەزگای میدیایی کوردسات، کاک هاوڕێ جەبار سوپاس بۆ تۆش وەکو شێوەکار، دەستتان خۆش بێت. زۆر سوپاس بۆ ئێوە بۆ کەناڵی کوردسات و بینەرە خۆشەویستەکان و یەک تێبینی تریشم هەبوو کە باسمان نەکرد پێویستە ئیزافەی ئەمە بکەین ئەم تایانە ئەبێ بە کۆسەرە ببڕدرێ بە چەقۆ و بە شتی تر نابڕدرێ تەنها بە کۆسەرە ئەبڕدرێ کۆسەری دەم ئاسن لەبەروی سیمی تیایە. ئەوەش ڕێنماییەکە بۆ هاوڵاتیان کە ئەیانەوێت تایە ببڕن بە چەقۆ و شت نابڕێ وانیە کاکە دانا قسەیەکت ماوە بیکەی؟ وەتە بەس خۆشی ئێوە و لەشتان ساغ بێ ماندوو بوون ئێوەش لەگەڵمانا. دەستتان خۆش بێت دووبارە زۆر زۆر سوپاس بۆ هەردوولاتان. جارێکی تر بەبیرتان ئێنمەوە ئەم گوڵانەی کە دەیبینن، ئەم نەمامانەی کە دەیبینن هەموویان ئەو نەمامانەن کە بڕێکی کەمی تێدەچێت، چەند دیمەنێکی جوانیشی بەخشیوە بە ئەم شۆستەیە، ئەگینا ئەگەر ئەمە لە نێو باخدا بێ دیمەنەکەی ئەوەندەی تر جوانترە و هەم پارێزگاریش لە ژینگە ئەکەین. هیوادارین لەم تەوەرەدا سوودتان وەرگرتبێ و بتوانن لەمەولا ئێوەش مادە recycle کراوەکان لە ماڵەکانی خۆتاندا بەکار بێننەوە بۆ شتێکی تر و دەستتان هەبێ لە ڕازانەوەی باخچە و ماڵەکانی خۆتان.